ڕێخست بەژەربووانی فێستیڤاڵەکەش ئاماژەیان بۆ وەک ڕێخستنی فێستیڤاڵەکە دەروازەیەکە بۆ دەرخستنی توانەکانیان با مەبەستی دەرخستنی توانای خوێندکار و مامەستایان خوێندنگاکانی کەرکووک فێستیڤاڵی ساڵانە ڕێک دەخەن لەو چوارچێوەیەشدا ئامادەیی نێرگزی کچان حەوتەمین فێستیڤاڵی زانستی و هونەری خۆی ڕێکخست با وتەی بەڕێوەبەری ئامادەیی نێرگزی کچان پێشانگای ئەم ساڵیان جیاواز بووە لە ساڵانی ڕابردوو بەوەی زیاتر بایەخیان بە لایەنی زانستیداوە و کەمتر لایەنی هونەریان بەسەر کردوەتەوە بواری زانستی و بواری هنریشه ایمه امسال زیاتی دای گنگی مندا به بواری زانستی کا تاکو هنری کا لبروی امسال طبعا نمایشی وکو بینه هر پرتی وشتی وایتی انا بو ریزو خوش استما بو پیج مرکانه کوا سری ریز انوینین بو پیج مرگانی کله برکانی جنگن ایمه لبر او براستی هر پرتی وشتی وایتی انا بلام شتک زانستی بو شتەکانیان زۆر جوان بوو گزارش بوو لە درندەی داعش لەگەڵ ئەوەشا تێکەڵیان کردبوو بە زانست و زانیاری چەندین گروپی زانستیان ئامادەکرا بوو لە هەر لە کیمیا و لە فیزیا و لە هەموو بوارەکانی ترا دەستخۆشیان لێکەم و هیوادارم ساڵ بە ساڵ بەرەو گەشتەتری باشتر خوێندکارانی بەشداربووش ئاماژە بەوە دەکەن کردنەوەی پێشانگای ساڵانەی خوێندنگاکان دەروازەیەکە بۆ دەرخستنی تواناکانیان چونکە هەوڵ و تواناکانیان لە پێشانگاکاندا زیاتر دەخەنە گەڕ سەبارەت بە هەموو بابەتەکانە لە کیمیا بگرە و لە بابەتی فۆلکلۆری کوردەواری هەموو شتێکە کامە سودێکی زۆر گەیەنێ بە قوتابیەکان بە تایبەتی ئەو قوتابانەی کە ئاستیان بەرزە ئاستیان واکە کە زیاتر بەرز بێتەوە ئێمە ئەمڕۆ ساین بە سەوزانی پێ شانۆیەک سەبارەت بە جەنگی دژ بە داعش ئێمە بەهۆی براپێشمەرگەکانمانەوە سەربرزین هیوادارم براپێشمەرگەکانمان لە بەرەکانی جەنگە دائیمە سەرکەوتوو بن فێستیڤاڵدا هەستاین بە سەوزانی شانۆیەک جەنگی دژ بە داعش و بێگومان ئێمە بەهۆی ئەو پێشمەرگە ئازایانەمان هەیە ئەوها ئەم شانۆی مان دەرکردووە و ئەم خۆشی ئاکەین لێرەیە لە فێستیڤاڵی ساڵانەی خوێندنگاکاندا زیاتر بایەخ بە لایەنی هونەری و کولتوری دەدرێت بەڵام ئەمساڵ مامۆستایان و خوێندکاران لایەنی زانستی و خۆشەویستی بۆ نیشتیمان دەکەنە بەرهەمی سەرەکی و ئاوێتەی داستانەکانی پێشمەرگەی دەکەن دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک پێش کۆتایی سەردێڕی هەواڵەکانتان بیردێنمەوە.